ماشەڵڵا ئەبینین ددانەکان زۆر ڕێک و پێک و زۆر پاک و خاوێنە. بەڵێ زۆر ئیتمان بەوە ئەیەم بە دانەکانم زۆر گرنگە بۆ دانەکانم پاک و خاوێنی بیپارێزم. ڕۆژە چەند ژەمە دەیشوی؟ دوو جار. شەو بانیان. ددانی تۆ پاک و خاوێنترە سانە؟ وەڵێ سانە، ئەمن چار دەفەکردنەوە سانە هیچ. ئەمەش شانسێکی باشە کە دکتۆر ئەڵێت ددانی سانە باشە نەی من. ئاسیا، ددانت کێشەی زۆر بوو؟ نەخێر، بەس زەرد بوو. زەرد بوو. ستاسپی بۆ تۆ؟ زۆر. ببینە. کە جۆم لە دەنگت دەبێ، هەستەکەم دەنگت گۆڕاوە. چی بەسەر هات ئەم دەنگە؟ تۆسە نەخۆشم کاک سۆران. بۆ لەبەر چی؟ بۆ ئاگا لە خۆت نێ؟ سەوتم چین ساوند بۆ چی بکەم؟ ئیدی خان زۆر هیلاکمانەکە بە جددی هەمووی بۆ باشبوونی ئەکی تەوعان تەوعان یعنی زۆر ئاگەی لێمانە ئێمە ئاگاداری شتێک نین کە ئیکەین پێمان ناخۆشە بەس لە دوایە بمان دەرەکەی کە لەبەر ئیسوادەی ئێمەیەتی زیاتر لە ئێمە هیلاکە سوپاس یەکین چاپێکەوتنێکمان کە بەیەکەوە کرد بۆ پرۆگرامی ئەڤین ژنوژیان تۆ باسی چەند کەلەر و ئەلەرم دەکەی ئەم ڤیدیۆیە دەنگدانەوەیەکی زۆری هەبوو ئێستا سەیری هەر کەس دەکەی ئەڵێ ئەلەرم ئەڵێ چەند کەلەر تۆ چیت هەیە بۆ ئەم خەڵکە جوانە ئەستەکەی سەرەتا من سوپاسی تۆ بکەم چکەن تۆ هاوبەشێک بووی لەو قسەکردنەیە بەدوێت کردمە بەدوێت بوو تاکید دوێت بوو دوێتی من و کاکسۆرانە وەک با بە ئەرشیف بمێنێتەوە من زۆر زۆر سوپاسی ئەو کەسانە ئەکەم کە ڤیدیۆیان کردێتەوە منیان گەورەتر کرد چاوان ماچەکەم بەپەلا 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 نەها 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 شۆک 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 سبەی ئێوارە میری قژی چەند کەلەر دەکا منیش ئێستا خواخۆمە بڕۆمە هۆتێل و سەعاتەکەم لەرمەکەی داگرسێنم عەفو بۆی بێن خەبەرم بێتەوە بانی چەند کەلەر بکەم چی لەرم؟ ئەلەرم ئەی دەخۆی کەلەرم؟ وەڵای خۆ خۆشە ڤیتامینی باشی شتێ ددانت دیەلۆ نەبوو؟ نە چەند نەبوو چەند نەبوو؟ ئێستا ددانت چ ڕەنگە؟ وایت سپی سپی ئێتە باشە بڵێ سپی بوو سپی کێشەی چی هەبوو ددانەکانت؟ هیچ کێشێکی نەبوو بەس تۆزە سپیکردنەوەم بۆ کردووە لەبری من چاو قاوە زۆرە خۆمەوە لەبەرەوە نا هیچ کێشێکی نەبوو پێشیاوتم ددانە زۆر جوانە چی وتی؟ دکتۆرەکان